دیاره ناوەندی یەک دامەزراوە بە نێوی ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ڕۆژهەڵات. بەڵام بەداخەوە تا ئێستا ئەوەی کردوویەتی تەنیا دەرکردنی بەیاننامە بووە. محکومی دەکا. یعنی کوشتنی کۆڵبەر و خەڵکی ئاسایی محکوم دەکا. ئەوە پێویست بەوە ناکە ناوەندی هاوکاری حزبەکانی ڕۆژهەڵات محکومی کردن. بۆ خۆی خۆیدا محکومە. چارەسەر بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە محکوم کردنیەتی. بەڵێ دەڵێم ئەوە بۆ خۆی لە خۆیدا محکومە. ئەوان دەبێ هەڵوێستی جددیتریان هەبێ. بەڵێ دەرکردنی بەیاننامە هیچ چارەسەرێک نییە. بە هەموویان یەکگرتوانە بێن هێزی پێشمەرگەی کوردستان بە تەواوی زیندووکەنەوە و هێزی پێشمەرگەی کوردستان لە ناوچەدا بێ و ئەو کاتی پاسداری کۆماری ئیسلامیان ناوێ لە سوورەکان حزوری هەبێ.